سەرۆکی لیژنەی کشتوکاڵ و ئاودێری لە پەرلەمانی کوردستان سەردانی ناحیەی ژاراوەی سەر بە قەزای پشدەری کرد و ئەو جوتیارانەی بەسەر کردەوە کە لە ماوەی ڕابردوودا دەغڵ و دانیان سوتا بوو هەروەک جەختی لەوە کردەوە هەوڵەکانیان دەخەنە گەڕ بۆ ئەوەی حکومەت قەرەبووی ئەو جوتیارانە بکاتەوە سەرۆکی لیژنەی کشتوکاڵ و ئاودێری ئاماژە بەوە دەکات چەندین جار داوای دروستکردنی سندوقی بیمەی کشتوکاڵیان کردووە و ئەگەر حکومەت ئەو سندوقی دروست بکردایە ئێستا دەیانتوانی لەو ڕێگەیەوە قەرەبووی ئەو جوتیارانە بکاتەوە بەڵام لەبەر ئەوەی ئەو پرۆژەیە لا سوودی جوتیاراندا بووە حکومەت قبولی نەکردووە بەداخەوە ئەگەر ئەو پرۆژە یاسایی کە بیمەی کشتوکاڵی بوو یعنی دروستکردنی سندوقێکی بیمەی کشتوکاڵی بوو ئەگەر حکومەت موافقی کردبا کە ئێمە چەند جار داوامان لێکردن لەسەر ئەوەی کە ئەم سندوقە سەرەتا کە دابمەزێنرێ پێویستی بە 1 ملیارد دینار هەیە بۆ ئەوەی کە دەستی پێ بکەین و دابمەزێنین حکومەت ئەم 1 ملیارد دینارەی پێ زۆر بە بۆ جوتیاران بۆ قەرەبووکردنیان بۆ حالەتێکی ئاوا کە ئەو کاتی جوتیارەکەش خۆشی بەشداری دەکرد لەو سندوقە و بە پێی پێویست ئێستا پێویست نەدەکرد ئێمە بەڕاستی داوا لە حکومەت بکەین بۆ قەرەبووکردنەوە لەم سندوقە ئەم برا جوتیارانە مادام تووشی ئافات و تووشی گرفتێک بوون کە لە دەستە خۆیان دانی قەرەبوو دەکرانەوە بەڵام بەداخەوە ئەو پارانەی کە خەرج دەکرێن بە هەدەر دەدرێن و بەڕاستی بە گەندەڵی دەخورێن یعنی سەدەها قادی ئەوەندەی زیاترە کە ئەگەر ئەمە بچووکە بۆ سوودی خەڵکیە بەداخەوە کە موافقەیان نەکردووە و ئەمە لەگەڵ ئەوەشدا بەڕاستی پشتگیریان دەکەین و هەولیشان بۆ دەدەین کە بە بڕێکی گونجاو و شایستە قەرەبوو بکرێنەوە جوتیارانی سنووری پشدەر جەخت لەوە دەکەنەوە کە حکومەتی هەرێم لە هەموو ڕوانگەکانەوە بووە با دوژمنی ناوخۆی و هاوڵاتیانی خۆی ڕۆژ لە دوای ڕۆژ زیاتر کەرتی کشتوکاڵ و بەرهەمی ناوخۆیی پەراوێز دەخات هاوکات سوپاسی سەرۆکی لیژنەی کشتوکاڵ و ئاودێری دەکەن کە هاتوون لە نزیکەوە بەسەریان کردوونەتەوە بەڵام حکومەت بەڕاستی جوابی فەلاحی ناداتەوە وەختی خۆی کە بۆنانێکی لە دەرگای فەلاحیان دەدا مەمنونی فەلاحەکەی بوون کە نەنی دەدانێشەوانە بەس ئێستا بە هیچ شێوێژی چاویان لە فەلاحی نییە بە هیچ شێوێژی ڕوویان لە فەلاحی نییە و بە هیچ شێوێژی هاوکاری فەلاحی ناکەن بەم دەستخۆشی دەکەن عەبدولستار دەکەن گە لەوێ ڕاهاتۆ و عەزێدەی کێشاوە دەستخۆشی لەوەش دەکەن وەڵای بەڵێنەکەی داوێنەگە ئەو یاداشتن بۆ بنێری بۆ پەرلەمان و ئینشاڵڵا شتەکەن بۆ بکرێت لەبەرەوەی زەرد و زیانەکە زۆرە ئەمنۆ کۆم عەوت پاچەم سوتاون مڵێن لەولایە و لێرەوە وە بڵاوە وەڵای زنارە ڕازی نینە ڕازی چ بین حکومەت کیمیاییەکەی لەسەر ئێمە گران کردو ئێستا تەنی کیمیایی پار ئەو دەمانە بە تقریبی 440 هەزاری بۆ ئێستا بۆتە ملیۆنێک و سەد هەزار دوو قات زیاتر لەسەر فەلاحی گران بووە ساڵانە بە هۆکاری جیاواز بەشێک لە جوتیاران زەرەرمەند دەبن و بەروبوومەکانیان ڕوبەڕووی سوتان و لە ناوچوون دەبێتەوە ئەوەش کاریگەری خراپ لەسەر کەمبوونەوەی بەرهەمی ناوخۆیی دروست دەکات و دەبێتە هۆکارێک بۆ زیاتر ساردبوونەوەی جوتیارانی کورد و گرنگیدانیان بە کەرتی کشتوکاڵ لە هەرێمی کوردستان لە دەڤەری پشدەرەوە ڕێناس ئەرسەلان کەناڵی پەیام